Hûn koronaya hemû cumkên jiyanê asê û astan kirine. Xandin jî jiveyekê biparnîne. Hijmarek ya rênma û biryar derbarê destpêkirina dewama xwên devanên taybet li dibistanên xwedan pêtiviyên taybetin hatine derxistin, hêr û mewlûdî li ser vê mijarê digelme de. Bizanim ew rênmayên bû dibistanên xwedan pêtiviyên taybet hatine derkirin di serdema koronayê de çine ji bû ku hêsankariyên zêdetir bû van kesan bêne kirin. بله ایمان بگمان او بریار او رنمانی که بو ام قطاب خانانه یا خوب لی ام پی منگه تایی بتانه که درک روا ده بید زیاواستر به لبریارکانی وزارتی پرورده و هروها وزارتی خندنی بالا بو سالی نوی خندن که او الگورانتی و بپیت رنمایک و آیا رنمایک کنسی و بتبی او بریارانی که وزارتی تندرستی جه بو پیشگیری کردن لویروسی کرونا دری کرد و آیا اوان دگریت و بچشی وازیک دبی بو اما بستا برز بربری گشتی چاودێری و گەشە پێدانی کۆمەڵاتی هەولێر بەڕێز یوسف چاوشین لەگەڵ ما دەبێ باسکردن لەسەر ئەم بابەتە کە یوسف سپاس بۆ دەرفەتە ئەگە بۆمان باس بکەی کە ئەو بڕیارانی کە ئەم پەیمانگەیانە بە تایبەتی ئەم شوێنانە بۆ خاوەن پێداویستە تایبەتەکانە کرێت چ بڕیارێکە و بڕیارەکان تا چەندە جیاوازیە لەگەڵ بڕیارەکانی وەزارەتی پەروەردە وەزارەتی خوێندنی باڵا بەڵێ دیارە ئێمە وەکو وەزارەتی کار و کاروباری کۆمەڵایەتی کۆمەڵێک پەیمانگە و سەنتەری تایبەت بەخۆمان هەیە بۆ قوتابیانی خاوەن پێداویستی تایبەت. ئێمە وەکو وەزارەتی کار لەگەڵ ستافی ئەم پەیمانگانە لەگەڵ ستافی سەنتەرەکان کۆبووینەوە و لەگەڵ داک و باوکی منداڵان و قوتابیان کۆبوونەوە دوجار گەشتینە چەند نەتیجەیەک بە پێی تایبەتمەندی بۆ هەر پەیمانگایەک بڕیاری تایبەتمەندە. ئەوەی پەیوەستە بە قوتابیانی نابیست بە باشمان زانی خوێندنەکە بەردەوام بیتن لە پۆلەکان ئەمەش بەهۆی ئەوەی کە خوێندنی ئەوان لە ڕێی زمانی ئاماژەیە بۆیە بە شێوەیەکی ئۆنلاین بۆوان دەبیتە گرفت و لەگەڵ ئەوەش لە نێو هەر پۆلێکدا مامۆسا پێویستی بە هاوکارێک هەیە بۆ ئەوەی ئەم قوتابیانە تەرکیزیان لەسەر خوێندن ببینێت و لە هەمان کادا ئەم قوتابیانە لە ڕووی جەستەیە وێشندێک گرفتی دیکەیان هەیە تەنانەت تا ئاسە کە بەشێک لە قوتابیان ناتوانن پێنووسەکە بەدەست بگرن. سەبارەت بە قوتابیانی نابینا بەخۆتان دەزانن نووسینی بڕێل بەکاردێنن واتە دەبێ لەمسکەن کە ئەمەش بەڕاستی ناگونجێتن بە شێوەی ئۆنلاین بێتن لە پۆلی یەک هەتا پۆلی شەشەم بە پێویستمان زانی خوێندنەکە لە نێو پۆلەکاندا بێت بەڵام لە پۆلی شەش لە پۆلی 7-8-9 دیارە ئەوان دەتوانن سوود لە فایلی دەنگی وەرگرن و هیچ گرفتێکیان نابێت بۆیە بۆ ئەو سێ پۆلی ئاخیر پێمان باش بخوێندنەکە بە ئۆنلاین بێت. ئەمە سەبارەت بە جێبەجێکردنی بڕیارانە لە کێوە دەست پێ دەکات و چۆن جێبەجێکردنی بڕیارەکانی وەزارەتی تەندروستی لەم پەیمانگانە توانرساو بەڵێ دیارە خوێندنی ئێمە هەر لەگەڵ خوێندنی وەزارەتی پەروەردەیە ئەو کاتێککە خوێندن لە وەزارەتی پەروەردە لە قوتابخانەکانیان دەست پێ دەکات ئێمەش هەر ئەم کاتە خوێندنەکە دەست پێ دەکەین. بەڵام جیاوازیەکەی ئێمە ئەوەیە ئەوان زیاتر پشتیان بە خوێندنی ئەلکترۆنی خوێندنی ئۆنلاین بەستووە بەڵام ئێمە زیاتر پشتمان بە خوێندن بە ئامادەبوون لە نێو پۆلەکان بەستووە. یوسف چاوشین بەڕێوەبەری گشتی چاودێری کۆمەڵایەتی لەگەڵ ما بوو سەبارەت بەم بابەتە قسەی لەگەڵاکردن کە تایبەت بە پەیمانگای خاوەن پێداویستە تایبەتەکان بوو کە جیاوازی ئەوەی ئەوان ناتوان بە سیستمی ئۆنلاین بەردەوام بێگومانە بێ جیاوازیەکی هەبێ پێویکەوان نابیستن یا خۆن نابینن ناتوان لەو سیستمە سوود وەرگرن بۆیە پێویستە کە بە ڕەچاوکردنی هەندێک خاڵی تایبەت و بڕیارەکان و جێبەجێکردنی ڕێنماییەکان لە ناپۆلەکان ئامادە بن. هێرو مەولودی گەلەک سپاس.